سڵاو لەبێت خوێندکارانی عزیزی پۆلی دوانزە ئێستا دەستەخین و بابەتی ئیپسۆد لە ئیپسۆدی چوارەم و دەست پێکەین. ئیپسۆد 4 The Voyage زنجیرەی چوارەم گەشتە دەریاییەکە. The voyage begins گەشتە دەریاییەکە دەست پێکات. All night we were very busy getting the ship ready to sail. بە درێژایی شەو زۆر سەرقاڵنەوە بووین کەشتی ئامادە بکەین تاوەکو لە دەریایە بەڕێ بکەوێت. The sun was just coming up. خۆر خەریک بوو دەرەکەوت when everyone moved to their places. کاتێک هەمووان خەریک بوون چوون بۆ شوێنەکانیان. Ready to leave the docks. ئامادە بوون بەندەرەکە بەجێ بێڵن. Sing us a song, shouted one of the crews to Long John. یەکی لە ئەندامانی بەڕێوەبردنی کەشتیەکە هاواری بۆ لۆنگ جۆن سیلڤەر کرد. Sing us a song. گۆرانێک مەمە بڵێ. The old one. گۆرانێک کۆنەکە. Cried another sailor. دەریاوانێک تر هاواری کرد گۆرانێک کۆنەکە. And Long John Silver, Long John Silverish, who was standing nearby, کە لە نزیکانەوە وەستا بوو, started to sing the song I knew so well. دەستی بە وتنی و گۆرانیە کرد کە زۆر باشم زانی. 15 men on the dead man's chest. 15 پیاو لەسەر سندوقی پیاوە مردووەکە. And then the whole crew sang. دواتریش تەواوی تاقمەکە هاواریانە کرد. Yo ho ho and a bottle of rum. Ha ha ha. بتڵێک شەرابی ڕەم. And at the last word لە دوایین وشەشە the sailors pushed the capstan bars hard. لە دوایین وشەشە دەریاوانەکان زۆر توند پاڵیان بە خوڵخلۆکەوە نا. It was an exciting moment. چونکە ساتێکی پڕ لە جۆش و خرۆش بوو. And the song carried me back to the Admiral Benbow in a second. گۆرانیەکە بردمیەوە بۆ یانەی ئەدمیرال بینبۆ in a second لە یەک چرکەیە. واتە لە یەک چرکەیە گۆرانیەکە بردمیەوە بۆ یانەی ئەدمیرال بینبۆ. And I seemed to hear the old captain singing too. وا دەرەکە و گوێم لە کاپنە پیرەکەش بێ گۆرانی بڵێت. But soon the anchor was up. بەڵام هەرزوو ئانکەرەکە واتە ئەو شتێک کە ڕایەگیرەوەی کە لە وێنەکەیە دیارە ئەم پارچەی کە لە وێنەکەیە دیارە و پێڵێن ئەنکەر ئەم شتە بۆ ڕاگیر ئەوەی کە کەشتی ڕاگیرەکە لە دەریایە بۆی بەملاولایە نەڕوە شتێکی قورسە و سێ شتی تیژی پێوەیە. And hanging at the bows. هەرزوو بەملاولایە هەڵواسرا بوو. The sail started to fill with wind. هەرزوو کەشتیەکە چارۆخەکە پڕ بوو لە هەوا. And before I could lie down for an hour's sleep, the Hispaniola had begun her voyage to the island of Treasure. بەر لەوەشی بتوانم ڕاکشم تاوەکو ساعتێک بخەوم کەشتی ئیسپانیۆلا دەستی بە گەشتەڕێی کردبوو بۆ دوورگەی گەنجینە. I'm not going to tell you every detail of that voyage. بەنیاز نیم هەموو وردەکاریەکانی ئەو گەشتان بۆ باس بکەم. The ship proved to be a good ship. کەشتێکە سەلماندی کە کەشتێکی باش بوو. The crew were experienced sailors. تاقمەکەش دەریاوانی بازمون بوون. And the captain certainly knew what he was doing. کاپنەکەش زۆر باشی ئەیزانی چی ئەکرد. But by the time you arrived at the Treasure Island, بەڵام ئەو کاتێک گەشتینە دوورگەی گەنجینە 2 or 3 things had happened which I should tell you about. بەڵام ئەو کاتەی گەشتینە دوورگەی گەنجینە 2 or 3 things دووسێ شت ڕوویاندا بوو کە دەبێ بۆتان باس بکەم. First, یەکەم, Mr. Arrow was worse than the captain had feared. بەڕێز ئارۆ زۆر لەوە خراپتر بوو کە کاپتن لی ترسا بوو. He had no control over the crew. هیچ دەسەڵاتێکی بەسەر تاقمەکەیان نەبوو. And people did what they liked. خەڵکیش چیان پێ خۆش بۆیان کرد واتە تاقمەکە حەزیان لە چی بۆیان کرد. Then after a day or two at sea, دواتر ڕۆژێک یان دوان لە دەریایە he began to act like a man who was drunk. وەک پیاوێکی سەرخۆش دەستی بە ڕەفتارکردن کرد. Again and again he was sent below deck.
because he couldn't work properly. جار لە دوای جار ئەیان نارد بۆ بەشی خوارەوەی کەشتیەکە بۆ لەبەر ئەوەی نەیەتوانی بە شێوەیەکی دروست ئیش بکات. But no one knew where he could be getting the drink. بەڵام هیچ کەس نەیەزانی کە تۆ بڵێ لەکوێ ئەم شەراب و خواردنەوە بەدەست بێنێ. No one was very surprised. هیچ کەس زۆر سەرسام نەبوو. Or sad یان دڵتەنگ بێت. Therefore لەبەر ئەوە when one dark stormy night he disappeared and was not seen again. شەوێکی زریان و تاریک دیار نەما و هەرگیز نەمانبینیەوە کە نەشبینرایەوە هیچ کەسێک بە بێتاقەت نەبوو یان هیچ کەسێک بۆی سەرسام نەبوو. He must have fallen over the side of the ship, said the captain. Captain وتی بەدڵنیایە لای کەشتێکەوە کەوتۆتە خوارەوە. During the voyage I got to know Long John Silver and see him at work. لە کاتی گەشتەکەیە دەبوو Long John Silver بیناسم و لە سەرکار بیبینم. Although هەرچەندە he only had one leg تەنها قاچیە بوو he moved about on board with an amazing ease. لەسەر کەشتیەکە بە ئاسانێکی سەرنجڕاکێش و سەرسڕهێنەرەوە هاتووە چوو. The crew did what he told them to. تاقمەکەش هەرچی ئەو پێی بوتنایە ئەوەیان نەکرد. And seemed to like him. وا دەرەکەو کە خۆشیان بوێ. He was friendly to everyone. لەخەڵ هەمووانە ڕووی خۆش بوو. And was always glad to see me in the galley. هەروەها لە چێشتخانەکەشە هەمیشە ببینین دڵخۆش بوو. Which he kept very clean. کە بەردەوام زۆر بە پاک و خاوێنی ڕایەگرت. Hawkins, come and have a chat with John. Hawkins وەرە و دەمەتەقەی لەگەڵ جۆن بکە. He used to say. بەردەوام وایەوت. Here's Captain Flint. ئەمە Captain Flintە. Named after the famous pirate. لە دوای چەتە بەناوبانکەوە ناومانناوە. And he pointed to the parrot he kept in a cage in the corner of the galley. پەنجەی بۆ تووتیەکە ڕاکێشا کە لە قەفەزێکە لە سووچی مەتبەخەکەیە داینابوو دەستی بۆ تووتیە ڕاکێشا وتی ئەمە Captain Flintە لە دوای ئەو چەتە دەریاییە بەناوبانگەوە ناومانناوە. And the parrot used to say again and again. تووتیەکەش بەردەوام ئەیوت جار لە دوای جار هەردووبارەیەکدەوە pieces of eight. Pieces of eight. پارچەیەک دراوی هەشتی پێڵێن. Until John threw a clothes over the cage. هەروایە و تاوەکو پەڕۆیەکی هەڵایەوە بەسەر قەفەزەکە بۆی چاوی لە هیچ نەبێت و دووبارەی نەقاتەوە. It's been everywhere. The old parrot. ئەڵێ ئەم تووتیە پیرە لە هەموو شوێنێک لەگەڵمان بووە. It says pieces of eight because it was there when the ships were pulled up from the seabed with 350,000 of those coins on board. ئەڵێ بۆیە ئەڵێ pieces of eight پارچەی هەشتی پارچە دراوی هەشتی چونکە کاتێک کەشتیەکانمان لە بنی دەریاوە دەرهێنام 350,000 لەو پارە هەشت دراویانەی تیا بوو لەسەر کەشتیەکە بۆیە بەردامم قسەی دووبارە ئاقاتەوە. Explain the cook. ئەمە ڕوونکردنەوەی چێژدێنەرەکە بوو. What I heard in the apple barrel. ئەوەی کە لە بەرمیلی سێوەکانە بیستم. Before we arrived at Treasure Island, بەرلەوەی بگەینە دوورگەی گەنجینە, something happened that dramatically changed what I thought of Long John Silver. بەرلەوەی بگەینە دوورگەی گەنجینە شتێک ڕوویە کە بە تەواوی تێڕوانینی منی سەبارەت بە Long John Silver گۆڕی یان شێوازی بیرکردنەوەی منی سەبارەت بە Long John Silver گۆڕی. On the deck of the ship لەسەر کەشتیەکە was a barrel of apples. بەرمیلێک سێوی لێبوو. One evening ئێوارەیەکیان when I had finished work کاتێک لە ئیشکردن تاو بووم I went up on a deck to get an apple. چوومە بەشی سەرەوەی کەشتیەکە تاوەکو سێوێک بێنم. I climbed into the barrel چوومە ناو بەرمیلەکە و and found that there were hardly any apples left. بینیم بەحاڵ سێوی لێ مابوو. But sitting down there in the dark بەڵام لەوێ لەناو تاریکیدا دانیشتم. With the gentle movement of the ship
لەگەڵ جوڵانی هێواشی کەشتێکەیە I must have fallen asleep. بەدڵنیایە خەوم لێکەوتووە. Suddenly لە ناکاو I woke up. خەبەرم بۆوە as someone sat down heavily against the barrel. کاتێک کەسێک بەتوڵنی پشتی بە بەرمیلەکەوەیە و دانیشت. Then the man began to speak. دواتر پیاوەکە دەستی بە قسەکردن کرد. It was Silver's voice. دەنگی سیلڤەر بوو. Frightened. ترسام. I sat and listened. دانیشتم و گوێم گرت. No, Flint was the captain, not I. نا، فلینت کاپتن بوو نەک من، said Silver. Silver وایوت. I looked after the supplies. من چاودێری کەلوپەلەکانمە کرد. I lost my leg at the same time that Pooh lost his eyes. ئەو کاتەی کە پوو چاوەکانی لەدەستدا، منیش لە هەمان کاتا قاچم لەدەستدا. But later on, I saw Flint's ship so heavy with gold. بەڵام دواتر کەشتیەکەی فلینتم بینی لە ئاڵتوونا قورس ببوو. I thought that it would sink. پێم وا بوو کە نوقمە بێ. Said another voice. دەنگێکی تر وتی the voice of Dick. ئەوەش دەنگی دیک بوو. The youngest man on board. بچووکترین کەسی سەر کەشتێکە بوو. He was the best of them all. ئەوەی لە هەمویان باشتر بوو فلینت بوو. Well, I got 2,000 from Flint. من 2,000 لە فلینتەوە وەرگر. That's not bad for a simple sailor, is it? ئەوەش بۆ دەریاوانێکی ئاسایی خراپ نییە. Is it خراپە؟ I put it all safe in the bank. منیش هەموویم بە سەلامەتی خستە بانقەوە. It's all about saving. هەمووی پەیوەندی بە هەڵگرتنەوە هەیە. But where are Flint's men now? بەڵامی پیاوەکانی فلینت ئێستا لەکوێن؟ Most of them are on board of the ship. زۆربەیان لەسەر ئەم کەشتیان. And they are glad to earn a bit of money. ئەوانی زۆر خۆشحاڵە بنەگەر تۆزێک پارە پێیا بکەن. said Silver. Silver وایوت. You see, ئەزانن I save my money. من پارەکەی خۆم هەڵەگرم. Whereas those other gentlemen of fortune spend it on rum and a good time. لە کاتێکە ئەم پیاماقوڵە بەختدار و ساماندارانە زۆربەی زۆری بە شەراب خواردن و کاتێکی خۆشەوە بەسەرە بن. Then they have to go to sea again. دواتر دیسانەوە بێ بچنەوە بۆ دەریا. When they have nothing left but their shirts. ئەو کاتەی کە جگە لە کراسەقانیان هیچ تریان بۆ نەماوەتەوە ناچار دیسانەوە بێ بچنەوە بۆ دەریا. But I'm 50 now. بەڵام من ئێستا تەمەنم 50 ساڵە. And when I finish this voyage, کاتێک لەم گەشتە تەواو بم, I will be to live somewhere. ئەوە توانم لە شوێنێک بژیم. For the rest of my life. تا کۆتایی ژیانم. But you can't go back to Bristol after this, said the other voice. دەنگەکەی تر وتی. بەڵام ناتوانێت دوای ئێمە بگەڕێیتەوە بۆ بریستڵ. Right. ڕاستە. And my wife is getting all my money now. خێزانەکەم یاخود هاوژینەکەم ئێستا هەموو پارەکانی من بەدەستێنێ. یاخود لای ئەوە. She's selling the spyglass. Spyglass ئەفرۆشێت و she will meet me somewhere away from Bristol when I'm finished. لە شوێنێک دوور لە بریستڵ ئەمبینێ when I'm finished کە تەواو بووم. Explained Long John. Long John Silver ئەمێ ڕوون کردەوە. I like my job much better now. ئێستا باشتر حەزم لە ئیشەکەمە. I have talked with you. قسەم لەگەڵ کردوون. said the young man. کوڕە گەنجەکە وایوت. You are a brave boy. تۆ کوڕێکی ئازایت. And clever too. زیرەکیشیت. Answered Silver. Silver وەڵامیایەوە. And I have never seen a better gentleman of fortune. هەرگیز پیاوماقوڵێکی بەبەختی ترم وەک تۆ نەبینیوە. By this time I had begun to understand that when Silver said gentlemen of fortune, he meant pirates. ئەو کاتە خەریک بوو لەوە تێگەیشتم
کاتێک جۆن سیلڤەر ئەیوت پیاو ماقوڵە ببەختەکان مەبەستی لە چەتەکان بوو. And I knew دەشمزانی that کە he had just corrupted one of the honest men on the ship. زانیم کە تازە بە تازە خوو یەکێک لە ڕازگۆترین پیاوەکانی سەرم کەشتەی شەڕ کردبوو، واتە گەندەڵی کردبوو. کۆڕەپت واتە خوو خراپکردن یاخود گەندەڵکردن. A few minutes later, چەند خولەی کەم دواتر, Silver called another man over to the barrel. Silver بانگی یەکێک لە پیاوەکانی تری کرد تاوەکو بێت بۆ سەر بەرمیلەکە. Dick's with us. Dick لەگەڵێمەیە, said Silver. Silver وتی. I knew he would be. ئەمزانی لەگەڵێمەیە بێت. Replied the voice of the coxswain. Israel hands. دەنگی ئەفسەرێکی پلەدوو وەڵامیایەوە کە ئیزرائیل هانز بوو وتی زانیم کە لەگەڵێمە بێ. But بەڵام when are we going to do something? کەی بەنیازین شتێک بکەین؟ I want their food and drink, he said. وتی من خواردن و خواردنەوەکەی وانەوێت. Now ئێستا Long John Silver دەستی بە قسەکردن کرد. Captain Smollett is an excellent sailor. Captain Smollett دەریاوانێکی بێوێنەیە یاخود نایابە. And the doctor and the squire have the map somewhere secret. دکتۆر و سکوایەش نەخشەکەیان لە شوێنێکی نهێنی هەڵگرتووە. Which means ئەمەش بەو مانایە دێت I don't know where it is. من نازانم لەکوێ. Do I ئەزانم? So I say that we wait until they have found the treasure. بۆیە ئەڵێم ئەبێت ئاو کاتێکی گەنجینەکە دۆزنەوە چاوەڕێ بکەین. And they have helped us to get it on board. هەروەها یارمەتیشمان بن تاوەکو ئەو گەنجینەیە بخەنە سەر کەشتێکە. واتە بە چاوەڕێکەن تاوەکو گەنجینەکە دۆزنەوە و ئەشخەنە سەر کەشتێکە. But we are all sailors on board this ship, cried Israel. Israel هاواری کرد بەڵام ئێمە هەموو دەریاوانی لەسەرم کەشتیە. We don't need Smollett and the others. ئێمە پێویستمان بە کاپتن سمۆڵەت و ئەوانی تر نییە. We can sail the ship. ئەتوانین کەشتێکە لێ بخۆڕین. said Silver angrily. Silver بە تووڕێوتی ئەتوانین کەشتێکە لێ بخۆڕین. But who would know which direction to go? بەڵام کێ ئەزانێ بە چ ئاڕاستەیەکا بڕۆین. Listen, گوێ بگرە. I know the type of man you are. ئەزانم تۆ چ جۆرە ئینسانێکی. You are never happy until you are drunk. تۆ تا نەخۆیتەوە سەرخۆش نەبی دڵخۆش نابی. And then you make mistakes. دواتریش هەڵاکەی. But I know how to do this. بەڵام من ئەزانم چۆنم کارە بکەم. And believe me, باوەڕشم پێ بکەن. If we do it quickly, ئەگەر بە خێرایی ئەنجامی بین، خێرایی کارەکەمان بکەین, then we will hang. ئەوە لە سێدارا درێین. All right. زۆر باشە. But when we do get them, بەڵام کەی پێیانەکەین یاخود کەی کارەکەمان جێبەجێەکەین. What will we do to them? چیان لێ بکەین؟ ئاسکت دیک پرسیاری کرد. We can leave them on the island. ئەتوانین لەسەر دوورگەکە بەجێیان بێڵین. Or we can kill them. یان ئەتوانین بیان کوژین. That's what Flint or Billy Bones would have done. ئەگەر فلینت یان بیلی بۆنز بمانە هەروایان نەکرد. said Silver وایوت. I say we ought to kill them. من ئەڵێم وا باشترە بیان کوژین. We will wait. چاوەڕێیەکەین. And then we will do it. اینجا کارەکەی خۆمانەکەین. Now let's have some rum. Silver وتی ئێستا بەهانێ شەراب بخۆینەوە. Silver وتی Dick, I will let you get it. ڕێگەتێم بچی هەنێک بێنی. Here's the key. ئەمە کلیلەکەیە. Fill up a cup. پەرداخێک پڕکە و and bring it up. بێنە بۆ سەرەوە. I realized that this must have been how Mr. Arrow had got the drink that killed him. بۆم دەرکەو کە مستەر ئارۆ بەڕێز ئارۆ بەم شێوەیە شەرابەکەی پیا کردووە ئەو شەرابێکە کوشتی. While Dick was gone, کاتێک کە دیک ڕۆی,
I heard Israel speaking quietly to Silver. جملة إسرائيل بو زۆر بێت دەنگێکی نزمەوە قسەی بۆ سیلڤەرە کرد. I heard him say جملة بۆ ئەیوت not another man of them will join us. یەک پیاویتر لەوان نایەتە ڕیزی. So بۆیە I thought پێم وابوو there must still be honest men on board. پێم وابوو کە هێشتا پیاویتری ڕازگۆ لەسەر کەشتێکە مابوونەوە. Moments later the moon started to shine down on me in the barrel. قەدەرێک دواتر مانگ دەستی بە درەوشانەوە کرد لەسەر سەرم کە لەناو بەرمینەکەیا بووم. And almost at the same time a voice shouted. لە هەمان کاتە دەنگێک هاواری کرد Land ho! Hey وشکانی! I share the bad news. هەواڵە ناخۆشەکە ئەگەێنم. Men came running onto the deck. پیاوەکان بەڕاکردناتنە سەر کەشتێکە. And I jumped quickly out of the barrel without being seen. منیش بە خێرایی بەبێەوەی بمبینن لە بەرمیلەکاتمە دەرەوە. And joined them at the bow. لە ڕیزی پێشەوەی کەشتێکە تێکەڵیان بووم. To the southwest there were 3 hills of Treasure Island. بەلای باشووری ڕۆژئاوایە سێگر لەسەر دوورگەی گەنجینە هەبوو. I heard Silver tell Captain Smollett that he had stopped in a bay here. گوێم لێ سیلڤەر بوو بە کاپتن سمۆڵێت یەوت کە لێرە لە کەنارێک وەستاوە. Years before to get supplies and water. چەندین ساڵ لەمەوبەر ئەویش بە مەستی بەدەستهێنانی پێویستی و ئاو. Look at this map, said Captain Smollett, and show me the place. Captain Smollett وتی سەیرێکی ئەم نەخشەیە بکە و شوێنەکەم پێ بشانە. Long John's eyes burned in his head as he took the map. Long John Silver کاتێک نەخشەکەی لێوەرگرت چاوەکانی خەریب و دەرەپەڕین لە خۆشیە. However, the map was not the map we had found in Billy Bones' chest. هەرچەندە نەخشەکە ئەو نەخشەیە نەبوو کە ئێمە لە سندوقەکەی بیلی بۆنسا دۆزی بوومانەوە. وەکو بۆ ڕێونکردنێک وەکو بۆ سەر لە تێگانێک نەخشەی کایەن بە لۆنگ جۆن سیلڤەر پیشانیێن بۆ ئەوی وابزانێ نەخشەی گەنجینەکەیە. It was a new copy. کۆپێکی نوێ بوو. Complete in every detail apart from the red crosses. هەموو وردەکاریەکانی بە تەواوەتی تیا بوون جگە لە سێ زەربە سوورەکە نەبێ. And the written notes. هەروەها تێبینیە نووسراوەکانیشی لەسەر نەبوو. Silver must have been disappointed. Silver بەدڵنیایە و ناومێد بوو. But he managed to hide it well. بەڵام توانی زۆر باشە و ناومێدی خۆی بشارێتەوە. A few moments later, چەند چرکە ساتی کەم دواتر, when I was close enough to Dr. Livesey, کاتێک بە تەواوەتی لە Dr. Livesey نزیک بوومەوە, I quietly told him that بە بێدەنگی پێم وت کە I urgently needed to speak to him. پێم وت کە پێویستم بەوەیە بە پەلا و خێرا قسەی لەگەڵ بکەم. The squire and the captain in the cabin. هەروەها لەگەڵ سکوایە و کاپتنیش لە نێو کابینەکەیە. I explained everything I had heard. هەموو شتانەی بیست بوو من بۆ بڕوونکردنەوە. All 3 of them thanked me for my luck and هەمووان سپاسیان کردم بۆ بەختەکەم و and for being brave بۆ ئازاتێکەشم. Captain, said the squire. Squire وتی Captain, you were right. تۆ ڕاستێک کرد. And I was wrong. من هەڵە بووم. He now realized the terrible mistakes he had made. ئێستا سکوایە ئەو هەڵە کوشندە و قورسانی کە کردبووی بۆی دەرکەوت. He went on. بەردەوام بوو لە قسەکردن. I'm stupid. من گەمژەم. And I put myself under your orders. ئێستا من لە ژێر فەرمانی ئێوەیەم. هەچ فەرمانێکی ئەوەیەکەن من لە خزمەتانە. First, یەکەم. Began the captain. Captain دەستی بە قسەکردن کردوتی یەکەم شت. We must go on. ئەبێ بەردەوام بین. Because you can't turn back. چونکە ناتوانین بگەڕێینەوە. If I told them to turn back, ئەگەر پێیان بڵێم بگەڕێنەوە, they would attack us immediately. ئەوە یەکسەر پەلامارمانێن.
Secondly, دووەم, we have time. کاتمان هەیە. At least لانیکەم before we find the treasure. لانیکەم پێشەوەی گەنجینەکە بدۆزینەوە کاتمان هەیە. Thirdly, سێم شت, there are honest men. چەند پیاوێکی تری ڕازگۆ لەسەر کەشتێکە هەن. Now, ئێستا, سێر قوربان, there will be a fight sooner or later. درەنگی ئازوو شەڕەگەری خەمانەگرێ. And so I think we should attack them when they least expect it. پێم وایە ئەبێ لەو کاتە کە کەمترین چاوەڕوانیان هەیە یان ئەو کاتێک کە چاوەڕوانی ناکەن ئەبێ پەلاماریان بین. Can we be sure that the men you brought with you from home are honest, Mr. Trelawney? ئەڵێ ئەتوانی دڵنیابیتەوە کە ئەو پیاوانەی لە ماڵەوە لەگەڵ خۆتا هێناتن لەو شوێنی کە دەرچوون هێناتن پیاوی ڕازگۆن بەڕێز ترێلەونی. Yes, بەڵێ. As honest as myself. وە خۆم ڕازگۆن. Replied the squire. Squire ئاوە وەڵامیایەوە. So that's 3 men. کەواتە ئەمە سێ پیاو. Said the captain. Captain وای دەمە قسەی captain بوو. And we make 7. Again حەو کەس. Now ئێستا which of the other men do you think are honest? پێ دوایە کام لە پیاوەکانی تر ڕازگۆیە. Probably the man that Trelawney found before he met Mr. Silver. ڕەنگە ئەو پیاوانەی کە ترێلەونی بەر لە بینینی سیلڤەر دۆزی بنیەوە. Said the doctor. دکتۆر وایوت. But perhaps not. بەڵام لەوانەش نییە. Said the squire. Squire وتی بەڵام لەوانە نییە. Israel Hands was one of mine. Israel Hands یەکێک بوو لە پیاوەکانی من. But he is with Silver. بەڵام ێستا لەگەڵ سیلڤەرە. Well, said the Captain Smollett. Captain Smollett وتی باشە, we must keep quiet. ئەبێت بێدەنگ بین و and watch them all. چاودێری هەمویان بکەین. We shouldn't do anything. نابێ هیچ شتێک بکەین. Until we know our men. تاکو کاتەی پیاوەکانی خۆمان ناسی. Jim here, said the doctor. Jim لێرەیە can help us more than anyone. لە هەموو کەس زیاتر ئەتوانێت یارمەتیمان بە. The men like him. پیاوەکان خۆشیانەوێ. And he is good at noticing things. هەروە لە سەرجدانی شتەکانیشا زۆر باشە. I began to feel very worried. خەریک بوو هەستم بە نیگەرانی و ترسێکی زۆرە کرد. Since I didn't feel that I could help very much. چونکە هەستم ناکرد بتوانم زۆر یارمەتیان بم. In the end, لە کۆتاییە, it was because of me that we were saved. ئەو بەهۆی منەوە بوو کە پارێزراین. However, هەرچەندە, at that moment, لەو چرکە ساتەیە, our situation بارودۆخمان looked very bad. زۆر خراپ دیار بوو. There were only 7 out of the 26 on board. لە 26 پیاوی سەر کەشتیەکە تەنها 7یان who we knew were honest. بەلای ئێمەوە ڕازگۆ بوون. And of these 7, one was only a boy. لەناوم 7شا یەکێکیان تەنها کوڕێکی مناڵکارە و بچکۆلە بوو. ئێستا ژوا بچینە سەر ئەو پرسیارانەی کە لە وزاریە دەربارەی ئەم ئێپسۆدە هاتۆتەوە. خاڵی یەکەم, choose the wrong out. ئەوەی هەڵەیە هەڵی بژێرە. When Silver said gentlemen of fortune, he meant Dr. Livesey and his friends. کاتێک لۆنگ جۆن سیلڤەر وتی پیاو ماقوڵە ساماندارەکان مەبەستی لە دکتۆر لیڤسی و هاوڕەکانی بوو. There was a carefully folded suite. لە بەشی سەرەوەی سنووقەکەی بڵی بۆنسا قاتێک بە جوانی و قەت کرا بوو. خاڵی سی. Behind Captain Bill was his sea chest on a handcart. لە پشت کاپتن بیڵەوە سنووقە دەریایەکەی لەسەر عارەبانێکی دەستی بوو. D. In the corner of the galley, لە سوچێکی موبەقەکەیە, Silver kept a parrot in a cage. Silver توتێکی لە قەفەزێکا بەخێوە کرد. وەڵامی ڕاست ئەی کاتێک لۆنگ جۆن سیلڤەر وتی پیاو ماقوڵە ساماندارەکان مەبەستی لە دکتۆر لیڤسی و هاوڕێکانی نەبوو. ئەوان هەڵەیە. خاڵی دووەم.
When Long John Silver started to sing on board Hispaniola, Jim remembered بۆشایی. کاتێک لۆنگ جۆن سیلڤەر لەسەر کەشتی ئیسپانیۆلا دەستی بە گۆرانی وتن کرد، جیم چی بیرکەوتەوە؟ A. His father and Dr. Livesey. باوکی و دکتۆر لیڤسی. B. The apple barrel incident. ڕووداوی ناو بەرمیلی سێوەکە. C. The parrot also sings with them. تووتیەکەش لەگەڵیان گۆرانی هەڵێ. D. The Admiral Benbow and Captain Bill. وەڵامی ڕاست خاڵی دی کاتێک گۆرانەکەی وت لەسەر کەشتیەکە، جیم ئەدمیرال بینبۆ و کاپتن بیڵی بیرکەوتەوە. خاڵی سێم. Jim didn't tell every detail of the voyage, but he said that. جیم هەموو وردەکاریەکانی گەشتەکەی باز نەکرد، بەڵام وتی کە A. Their ship proved to be a good ship. کەشتەکە سەلماندێکی کەشتێکی باش بوو. B. خاڵی A و C. C. The crew were experienced sailors. دەستەی بەڕێوەبردنی کەشتیەکە دەریاوانی ئەزموندار بوون. D. Silver was not a good cook. Silver چێژلێنەرێکی باش نەبوو. وەڵامی ڕاست B. کە هەم کەشتیەکە سەلماندی کەشتێکی باش بوو، هەم دەریاوانەکان دەریاوانی بازمون بوون. خاڵی چوارەم. بۆشای Jim started to know Long John Silver and see him at work. جیم دەستی بە ناسینی لۆنگ جۆن سیلڤەر و بینین لە کاتی کارا کرد. یەکەم. During the voyage. لە کاتی گەشتەکەیە. B. While they were at the Admiral Benbow. کاتێک لە ئەدمیرال بینبۆ بوون. C. In Bristol. کاتێک لە بریستڵ بوون. D. At the Hall. کاتێک لە هۆڵ بوون. A. During the voyage. لە کاتی گەشتەکەیە. پێنجەم. Jim climbed into the barrel too. جیم بۆچی چووە ناو بەرمیلە سێوەکەوە؟ بۆ ئەوەی A. Have a sleep. بخەوێت سەرخەوێک بشکێنێ. B. Listen to Long John Silver and the others. تاکو گوێ بۆ لۆنگ جۆن سیلڤەر و ئەوانی تر بگرێ. C. Get himself an apple to eat. سێک بێنێ بیخوا. D. Clean the galley. تاکو مبەخەکە پاکاتەوە. وەڵامی ڕاست خاڵی C. خاڵی شەشەم. In the apple barrel, Jim must have fallen asleep because لە بەرمیلە سێوەکە جیم لەبەر چی خەوی لێکەوت؟ A. He felt cold and hungry. هەستی بە سەرما و برسێتی کرد. B. Of the gentle movement of the ship. بەهۆی جوڵەی لەسەر خۆی کەشتێکەوە. C. Of the first mate of the ship. بەهۆی ئەوەی یەکەم جاری بچێتە ناو کەشتیەوە. D. Clean the galley. بۆ مبەخەکە پاکاتەوە. یان بەهۆی پاکردنەوەی مبەخەکەوە بوو. B. Of the gentle movement of the ship. بەهۆی جوڵەی لەسەر خۆی کەشتێکەوە. خاڵی حەوتەم. When Flint was the captain, the one-legged man was. کاتێک فلینت کاپتن بوو، پیاوەیە قاچەقە بۆ چێ گەڕا؟ یان پیاوەیە قاچەکە ئیشی چی بوو؟ Looking after supplies. چاودێری کەلوپەلەکانیە کرد. A shipmate هاوڕێیەکی سەر دەریا بوو. A coxswain ئاڕاستەی کەشتێکەکەی دیاریە کردیان لە لێخوڕینی کەشتەکەیە یارمەتی دەربوو. A gunner چەک بە دەستێک بوو. A. وەڵامی ڕاستە واتە چاودێری کەلوپەلەکانیە کرد. خاڵی هەشتەم. Jim discovered Long John Silver future plans when. کەی جیم پلانەکانی داهاتووی لۆنگ جۆن سیلڤەری بۆ دەرکەوت؟ کاتێک he was in the galley. کاتێک لە موبەخەکەیە بوو. B. When he was hiding in the apple barrel. کاتێک لە بەرمیلی سێوەکەیە خۆی شاردبەوە. C. He visited the stockade. کاتێک کە سەردانی سەنگەرەکەی کرد. 4. Thought of a new plan to go and find the boat. کاتێک بیری لە پلانێکی نوێی ڕۆشن کردەوە تاوەکو بەلەوێن بدۆزێتەوە. وەڵامی ڕاست خاڵی B. کاتێک لە ناو بەرمیلە سێوەکە خۆی شاردبەوە. خاڵی نوێم. When Israel Hands said not another man of them will join us, Jim thought that. کاتێک ئیزرائیل هانز وتی یەک پیاوی تر لەوان نایەتە ڕێزی ئێمەوە، جیم بیری لەوە کردەوە کە خاڵی A. They would attack them immediately. یەکسەر پەلاماریانێن. B. He didn't trust the crew. بتمانەی بە تاقمەکە نەبوو. He wanted to drink some rum. ویستی هەنێ شەراب بخواتەوە. D. There must still be honest men on board. هێشتا پیاوی ڕازگۆ لەسەر کەشتێکە ماوەتەوە. وەڵامی ڕاست خاڵی دی کە هێشتاوە کەسی ڕازگۆ لەسەر کەشتێکە ماوە. خاڵی دێم. The new copy of the map contained every detail apart from. کۆپیە نوێیەکەی نەخشەکە هەموو وردەکاریەکانی تیا بوو جگەل لە چی؟ A. The red crosses. زەربە سوورەکان. B. The red crosses and the written notice.
زەربە سوورەکان و تێبینێ نووسراوەکان. C. The names of the hills and bays. ناوی گرد و کەناری دەریاقان. D. The Red Crosses. خاڵی D. زەربە سوورەکان The latitude and longitude. هێڵی پانی و هێڵی درێژیەکان. وەڵامی ڕاست خاڵی B. زەربە سوورەکان و تێبینێ نووسراوەکان. خاڵی 11. According to Silver's plan, he would بۆشایی if he finally found the treasure. بە گوێرەی پلانەکەی لۆنگ جۆن سیلڤەر ئەگەر لە کۆتاییە گەنجینەکەیان دۆزیەوە چیەکە؟ Kill the men all and share the bad news. پیاوەکان هەمووی بکوژێت و ئەم هەواڵە ناخۆشە بڵاو بکاتەوە. B. Give the map and the black spot. نەخشەکە و خاڵە ڕەشەکە ئەبەخشێ. C. Sing the song and lift the anchor. گۆرانیڵێت و ڕاگیرکەری کەشتیەکە بەرزەقاتەوە. D. Leave the men on the island or kill them. پیاوەکان لەسەر دوورگەکە بەجێ هێڵە یان ئەیان کوژێ. وەڵامی ڕاست وتی کە پیاوەکان لەسەر دوورگەکە بەجێ هێڵین یان ئەیان کوژین. خاڵی 12. Captain Smollett said. Captain Smollett وتی We must go on. ئەبێ بەردەوام بین. Because we couldn't turn back. چونکە ناتوانین بگەڕێنەوە. If ئەگەر پێیان بڵێن بگەڕێنەوە چی ئەبێ؟ A. Silver would kill Jim Hawkins. Silver Jim Hawkins ئەکوژێ. B. Dr. Livesey and the Squire would be angry. Dr. Livesey و Squire تووڕابن. C. The pirates would attack them immediately. چەتەکان یەکسەر پەلاماریانێن. D. Israel Hands would kill one of the honest men. Israel Hands یەکێک لە پیاوەڕازیەکانە کوژێ. خاڵی C وەڵامە ڕاستەکەیە چەتەکان یەکسەر پەلاماریانێن. ئەمە ئەو پرسیارە نەبوو کە لە وزاریە سەبارەت بە ئیپسۆدی 4 هاتبووە. بەو هیوایە سوودی لێ ببین و سەرکەوتوو بن. تاوەکو ئیپسۆدی 5 بەنیازی دیدار و بەخواتان ئەسپێرم. کاتێکی خۆش.